کاک سالار ئەو کاتەت باش. کاک سالار. ئەو کاتەت باش کاک قادر، دەستت خۆش بێ تەلەفۆنت کرد و ئێستا شوێنەکەم باشەوە، خۆم تەلەفۆنم بۆ کردیتەوە، سپاست دەکەم. کاک سالار کەسێک بە ناوی فەرهاد کە وەک ئەوە سەرۆکی عەشیرەتی تیلکۆ جارەکەی تریش باس کرا، بە ڤیدیۆش بڵاو کراوە، کە کەسێک بووە لە سەردەمی ڕژێم پلەوپایی هەبووە، باوکیشی پیاوی ڕژێم بوو، ناوی لە تاوانبارانی ئەنفالە. ئەڵێن تۆ وەکو بەرپرسی مەڵبەند زۆر دامی دەکەی، لەو شوێنێک کە پێویست بکات دایم و سەعات پشتگیری دەکەی، ئایا تا چەند ڕاستە؟ کاک قادر من لە دۆسێی ئەنفال و جێنۆساید ئیشەکەم. بەڵێ. و خەڵکی گەرمیان ئەناسم و خەڵکی گەرمیانیش ئێمە جگە لە بابەتی سیاسی ئێمە کۆمەڵایەتیان یەک بە یەکێک ئەناسین. بەڵێ. من ئەو کوڕە 6 ساڵ جارێکیش نایبینم. ئاگام لە تەفاسیلی ژیانی نییە و ئێستا نازانم ئیشی چییە. بەر لە 2 مانگ بابەتی ڕووخاندنی قەڵاکەی کوێخا دێرین هەبوو. دوای ئەوە 2-3 ڕۆژ هانی هانیەک دروست بوو کە لە گەرمیانیش حاڵەتێکی لەو بابەتە ڕوو ئەدا، گوایە ئەو کوڕە خانوویەکی هەیە و ئەڕوخێنرێ. پەیوەندیان بە منەوە کرد خەڵک، وتم کاکە ئەوە خانوو ڕووخاندن و ئەوانە ئیجرائاتی حکوومەت و شارەوانی و تەجاوزات و ئەوانەیە کە من دژی تەجاوزیشم. بەڵێ. ڕۆژێکیان لە مەڵبەند بووم لە ژوورێکی تر لە پشتەوە. بەڵێ. بڕوایتە بێ چۆنت بۆ ئەگێڕمەوە وابوو کە هاتمەوە هۆڵەکە سەیرەکەم کۆمەڵێک میوان دانیشتوون کە دەرگا کراوەیە مەجموعەیەکن ئێمە خزمانی تیلەکۆین هاتوون بۆ ئەو ئیشە، بەخێر بێن سەر چاو کاکە ئێرە حزبە، حزب عیلاقەی لە تەدەخولی کاروباری حکوومەت و شارەوانی و تەجاوزات نییە. لە دوای ئەو دانیشتنە، لە دوای ئەو بینینە جەماعییە بە هیچ جۆرێک نە تەلەفۆنم لەگەڵی کردووە، نە بینیومە، نە دانیشتنم هەیە لەگەڵی و بڕوایت هەبێ کاک قادر ئەمە کە بۆ تۆ ئەیڵێم بۆ ڕێی عامیش گوێی لێیەتی، ئێمە پرۆسەیەکی نوێمان دەست پێ کردووە، ڕووبەڕووبوونەوەی دیاردەکانی گەندەڵی دژی ڕاوکردن. ئەمڕۆ لە قەڵاچەرمەلە بووم، پانزەی مانگە یادی ئەنفالمان کردووەتەوە لەوێ، بە ئاشکرا کۆمەڵێک خەڵکی لێ بوو، پەیامەکەم گەیاندووە کە دژی ڕاوکردن بین، چونکە لە ئەنفالدا خەڵک و هەموو زیندەوەرێک، هەموو گیانلەبەرێک ئەنفال کراوە. بۆیە من لەم بابەتانە زۆر خۆم ئەپارێزم و من ئەزانم تایبەتمەندی گەرمیان چییە و تایبەتمەندی کوردستانیش چییە. سەبارەت بەم پرسەش، یانی جەنابت بەر لە 15 ساڵ من و تۆ مقابەلەی ڕادیۆییمان کردووە، لە 2009 پێکەوە مقابەلەمان کردووە لە ڕادیۆی نەوا. جەنابت دەورت هەبووە لە ناساندنی جینۆسایدی ئەنفال لە پەرلەمانی سوید، خۆشم هاتووم پشتیوانی چالاکوانەکانم کردووە، پشتیوانی لایەنی پەرلەمانیم کردووە. براکەی خۆت لەم مەسەلانە بەدوورە. ئەی ئەڵێن دوێنێ کاک سالار ئەڵێن دوێنێ ویستراوە لە قایمقامیەت و لیژنەی ئەمنی ئەو خانیەشی تەجاوزی هەیە تێک بدرێ ئەتوو ڕێگریت کردیە دوێنێ هیچ تەتەور. کاک قادر بەسەری تۆ بەسەری تۆ بنەمایەکی نییە ئەگەر بویسترێ ئەکرێ ئەگەر بویسترێ بڕیار هەبێ ئەکرێ نە حکوومەت کەس ئەتوانێت دەستی بگرێ و نە ئێمە تەدەخول لە کاروباری حکوومەت ئەکەین و من بۆ خۆم وەکو سالار دژی تەجاوزم. یەک کەس هاتبێتە لای من، دەیان کەس ڕۆژانە خەڵک بە ئشکالی جیاجیا دێتە لای ئێمە داوای دەعم ئەکا، ئێمە دژی تەجاوز. حەزەکەم یەک شتت پێ بڵێم، ئەمە بۆ ڕەئی عامە با بزانن. ئێمە لە گەرمیان لە ئینتیخاباتی پێشوو 9755 دەنگمان هێناوە. بڕوا بکە دەرفەتێکی زۆر بە تاجاوزات درا بۆیە ئێمە دەنگمان کەمی کردووە و ئێمە ئەمانەوێ وەکو حزب ئینتیخاباتمان لە پێشە ئەمانەوە بیبەینەوە بە کاری قانونی. دڵنیابە لەوەی دڵنیابە لەوەی. یەعنی دوێنێ ئەو خەبەرە دەقیق نییە کە هیچ. بە هیچ جۆرێک کاک قادر. کاک سالار ئەتوو هەرچەندە. بە هیچ جۆرێک. ئەی کاک سالار ئێن دوێنێ لە شەوی یادی ئەنفال ئاکۆ هەیە فەرماندەی هێزی کۆماندۆیە لە گەرمیان چۆتە بەربدەمی ماڵی کەسێک بە ناوی بەختیار ڕەئوف کە باوکی ئەنفالە و چالاکەوانی بواری پێیان وتووە بەیانی دەبێت ڕێگا بدەی قوباد بێتە سەر مەزارەکە. هێزێکی زۆری کۆماندۆش بردرایە. چۆن دەکرێ یەکێتی بە زۆرەملێ فشار بخاتە سەر خەڵک کە ڕێگری نەکەن ناڕەزایەتی دەرنەبڕن؟ من ئێستا لە ئەمڕۆ پانزەی مانگە، دوێنێ یادی ئەنفال بوو، ئێمە چووینە سەر مەزارەکە، کاک بەختیاریشمان بینی. ئەمڕۆش من نەمبینی، بەڵام وتیان. لە لە مەراسیمی قەڵاچەرمەڵە بووە، هیچ شتێکی باس نەکردووە و بە دڵنیاییەوە هێزی کۆماندۆ لە گەرمیان هێزێکی ئەوەندە تێکەڵن لەگەڵ خەڵک و ئەوەندە ئەوەندە بە دیسپلینن ئەوەندە بە دیسپلینن دوورن لەم بابەتانە. یانی ئەتو نەفی دەکەی کاک سالار کە. من یەک شتت پێ بڵێم یەک message ت بە یەک message دەمێ من نامەوێت بکەومە دیفاع. بەڵێ. لەو مەسەل گوێت لێمە؟ بەڵێ ئێستا گوێم ئێستا گوێم لێتە بەڵێ. ئەو بابەتە بە هیچ جۆرێک شتی وا نەبووە. ئەو کوڕە لەگەڵ کۆمەڵێک لە کەسوکاری ئەنفال لەگەڵ خودی کاک قوباد دانیشتوون، گەیشتوونەتە رێککەوتنێک، کۆمەڵێک داواکارییان هەیە، داواکارییەکانیان هەمووی رەوایە، گەیشتوون بە رێککەوتن لەگەڵ کاک قوباد و پێکەوە رۆیشتوون لە مەزاری ئەنفال تاجەگوڵینەیان داناوە. ئەمە لە رێی عام و لە هەموو تەلەڤزیۆنەکانیش یەعنی بە زۆرەملێ نەبردراونەتە لای یان فشاریان بخرێتە سەر کە پرۆتستۆی نەکەن. کاک قادر تۆ خەڵکی مەنتیقەیەکی پیاوێکی ئەتناسم پێشمەرگە بووی. بەڵێ. خەڵکی ئێرە بەغیرەتن. بەڵێ. خەڵکی ئێرە بەغیرەتن بڕوا بکە ناچنە ژێر باری تازە کێ لە کێ ئەترسێ کاک قادر هەر کەسە لە ماڵی خۆی هەر کەسە لە شوێنی خۆی ئەو کوڕە بەختیار من ئەیناسم پیاوێکی بەغیرەتە و دڵنیاتەکەمەوە ئەگەر وابێ ئێمە دیفاعی لێ ئەکەین سالار مەحمود ئەبێ بە محامی ئەگەر وابێت جەنابت پەیوەندی پێوە بکە ئەگەر وابێت بۆیە بڕوایت هەبێ کاک قادر. بەڵێ بەڵێ ئەمە پرسیار دەکەن کاک سالار ئەم بۆ بڵاوم نەکردەوە بانی بەڕاستی دەمەوێ بە دواچوون بکەم لەگەر ڕێی هەردوولا بگەینە قەنەعات بۆ بۆی خەڵک چونکە ئەمەش مەرج نییە ئەو خەبەرەی دێتە کنەمە سەدە سەد ڕاست بێ بۆ خۆت دەزانی بۆیەش بە دواچوون دەکەم ئەو تەلەفۆنانەم دەست پێ کرد ئێستا بڵاوم بکرد بە ئەتانگوت بۆ بڵا باستان نەکردیە تەلەفۆن نەکردبێ وەنیە کاک سالار ئەتوو قەت لۆ چاپخانە چێ لای مام جەلال داوات کردیە چاپخانە دابندرێ و پارەت پێ درابیت؟ یانی ئەو پرسیارە دوسێ جار لۆم هات بڕوا بکە کە مادام هاتیە پێش بۆیە ئەو پرسیارە دەکەم. کاک قادر سپاست دەکەم بۆ ئەم پرسیارەش. بەڵێ. ساڵی 2004 من یانی بەر لە 20 ساڵەکە ئەو کاتە گەنجتر بووم. بەڵێ. ڕایان سپاردم بە ناوی گەنجان و قەڵەم بەدەستانی گەرمیانەوە دیدارێک لەگەڵ مام جەلال رێک بخرێت، دیدارەکەمان رێکخست زیاتر لە 250 کەسی لێ بوو. بەڵێ. بەڵێ ئەو کاتە چاپخانەیەک قەرار درا و ئەو کاتە لە ڕاستیا ئێمە شارەزاییمان نەبوو چاپخانە چییە و چۆن و ئۆفسێ چۆن و ئەوانە. چاپخانەیەکی لەو جۆرە کڕا، بایی هەموو ئەو پارەی بۆی تەرخان کرابوو 15,000 دۆلار. پانزە، بەڵێ. واتە بە کوردەواریەکەی دەفتەر و نیوێک. بەڵێ. درا بەو چاپخانەیە، هێنرایە گەرمیان، لە گەرمیان ماوەیەکی زۆر لە سەنتەری گەنجان مایەوە، ئیشی پێ نەکرا، دواتر گواسترایەوە بۆ شوێنێکی تر، ئێستە پێی ئەڵێن ڕێکخراوە دیموکراتیەکان، کە بینایەکی کۆ. بەڵێ کاک سالار دەنگت پچڕا. و ئەوانە بوو ئەو چاپخانە ئیشەکات دەزگای ڕەسمیش ئەو کاتە وەری نەگرت دوای ئەوە لەگەڵ دوو برادەری تر کە خەڵکی قەڵەم بەدەست و ڕووناکبیرن وتیان تەسلیمی ئێمەی کەن لە کفری ئێمە ئەیخەینە کار لە ڕاستیدا تەسلیمی ئەوە کرا مەبلەغێکی بچووک کە شایستەی وتن نییە لەگەڵی مابووە تەسلیمی ئەوێمان کرد بەداخەوە یەکەمان چاپخانەکە زۆر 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 کۆن بوو ئەو کاتە دووهەمان ئێمە ئەو کاتە مەعریفەی بەگەڕخستنی چاپخانە نەبوو بۆیە لە ڕاستیا ئیشەکە ینی بەو هەدەفەی کە ئێمە ئەوەمان کرد سەری نەگرت لە پاڵ ئەوەیە کۆمەڵێک ڕێوشێنی تر گیرایە بەر بۆ مەسەلەی عام دابینکردنی کۆمپیوتەر و مستەلزەماتێکی تر کە ئەو خەڵکەی لەوێ بووین داخوازیان هەبوو ئەو کاتە مام جەلال داخوازەکەی یادی بەخێر بێ بۆ جێبەجێ کردن. یانی ئێستا چاپخانەکە ماوە لە بەس لە گوتت لە چ شوێنەکە چ کو ئەوە دەنگت پچڕا کاک سالار. لە کف چاپخانەکە لە کفریە بەڵام نازانم لە کوێیە ئەمەی کە من لەگەڵ تۆ باسیەکەم ئەو پرۆسەیەی کە چاپخانەکە لە گەرمیان مایەوە سێ ساڵی خایاند. ئەی چۆن بزر دەبێ کاک سالار چەند سەیکە با بۆ تەواو کەم کاکە با بۆ تەواو کەم تکایە بۆی بەرچاوت ڕوون بێ کاک قادر گیان سێ ساڵی خایاند دوای ئەوە تەسلیمی دوو برادەر کران لە کفری بەڵام لە ڕاستیا بەگەڕ نەخرا یانی ئیتر نازانم جەنابت ئەبێ ئەتەوێ بڵێی چی لە پشتی ئەمەوە لە پشتی ئەوەشم پێ بڵێ بۆ ئەوی لە خزمەتتان. وەڵا هەرەوەندە بە منیان گوت وتیان پارە وەرگیرایە و دوای ئەوە چاپخانەکە ون بووە. ئیتر ئەمنیش پرسیار. بەس من من یەک شتت پێ بڵێم یانی ئا هەندێک شت هەیە نیگەرانیت بۆ دروست دەکا. لە دوای ئەوە کە من بووم بە ئەندامی پەرلەمان، خۆت ئەزانی ئێستەش من و تۆ لە بواری جنۆ. بواری ئەنفال و بواری جیا جیاش پێکەوە، ئەمە هی وتن نییە، بەڵام نیگەرانی ئەو خاڵە وای لێ کردم بیر لەوە بکەینەوە ئێمە ئەوە بکەین، بەڵام ئەوەی جێگەی پرسیارە لە ڕاستیا ئێمە لەم لەم بارودۆخە ئێستا گەرمیانی ئێستا خۆزگا ڕۆژێک لە سوید بێیتەوە لێرە گەرمیان ببینی گەرمیانی ئەمڕۆ گەرمیانی دە ساڵ پێش ئێستا نییە زۆر زۆر گەورە بووە زۆر بەرفراوان بووە بێگومان. و لە ڕاستیا پێویستمان بەو حەرەکەیە هەیە. ئە بەس قەزم لەوەیە یانی چاپخانەکە چی لێ هاتیە کاک ئەوە یانی بەو پارە. پرسیارت پرسیارت بۆ ئەکەم و جوابت لێ گێڕمەوە. باشە کاک سالار کاتم گرتی و زۆر سوپاس بۆ وەڵام دانەوە و دڵ ڕاگرتن دڵ گەورەیت باشە زۆر سوپاست دەکەم. من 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 سوپاست دەکەم کاک قادر تۆ برای خۆشەویستی پرسیارەکانت هیوادارم وەڵامی خۆتت تیا وەرگرتبێتەوە سڵاوم بگەیەنە بە کەسوکار بە دەوروبەرت. مەمنون سوپاس دەکەم وەڵایی کاک سالار ئیشی مەش ئەوەیە خەڵک ئەوەمان لۆ دەنێری دەبێ پرسیار لە ئێوەمانان بکەین ئەگەر بڵاو کەینەوە بێگومان ڕەنگبی باشترە ئەوها ڕاشکاوانە لەگە یەکتر قسە بکەین زۆر سوپاس سوپاس بۆ ئەو کاتەی پێت بەخشین سوپاس کاک سالار کاتت خۆش.